بوردی مدنی بو چاودێری کردنی بودجه سالی 2007 عراق سردانی بزوتنەوەی گۆڕان دەکات و لەگەڵ ژووری حکومەت و پەرلەمانی بزوتنەوەکە کۆ دەبێتەوە. بوردی مدنی بو چاودێری کردنی بودجه 2007 عراق کە لە نوێنەری ژمارەیەکدا ڕێکخراوەکانی کۆمەڵی مدنی پێک هاتووە لە چوارچێوەی سەردانەکانیدا بۆ لایلایەنە سیاسیەکان سەردانی بزوتنەوەی گۆڕانی کرد. ئەندامێکی بوردەکە بەکەهێنێنی ڕاگەیاند. ئامانجیان لە سەردانەکە زانینی هەڵوێستی فەرمی گۆڕانە لەبارەی بودجەی پەسەندکراوی ساڵی 2007 عراق. ئەوەش بە ئامانجی ئەوەی دواجار هەڵوێستی لایەنە سیاسیەکان بە شەقام ڕابگەیەنن. وتیشی ئێستا هەرێمی کوردستان لە قەیرانێکی قوڵدایە و بە فشاری مەدەنی ڕێکخراوەکان توانراوە داواکاریەکانی ئەو بوردە لە بودجەی ساڵی 2007 لە ڕێگەی فراکسیۆنە کوردیەکانەوە ڕەزامەندی لە پەرلەمانی عێراق بۆ وەربگیرێت. بەڵام حکومەتی هەرێم داواکاری بوردەکە و بودجەی پەسەندکراوی 2007 عێراقی ڕەت کردووەتەوە. کو بوردی مدنی چاودێری بودجەی 2007 لە درێژەی سەردانەکانمان بۆ لای لایەنەکان ئەو بڕیارەی دیارە بزانین تا چەندێک ئەچێتە بواری جێبەجێکردنەوە، چونکو لایەنەکان لەگەڵ حکومەتە فراکسیۆنەکان دانیشتنیان کرد و دیارە حکومەت داواکەی ڕەت کردەوە کە بودجەی هەرێم لە بەغاوە بڵێنین بکرێت. بەڵام ئێمە ئەمانەوێ بزانین هەڵوێستی لایەنە سیاسیەکان کە ئەمڕۆ سەردانی بزوتنەوەی گۆڕانمان کردووە، بزانین ئایا ئەمان ئەو کارە چۆن یەکلایی دەکەنەوە؟ ئایا لە ڕێگەی حکوومەت و وەزیرەکانەوە لەلایەن بڵێن حیزبەکان وەکو چارەسەرێکی سیاسی لە نێوان خۆیانە ئەم مەوزوعە یەکلایی ئەکەنەوە، یاخود بڕیاری فراکسیۆنەکانیان جێبەجێ ئەکەن و بەردەوامە بن لەسەر ئەو داواکاریەی کە کردوویانە و ئەو بڕیارەی کە داویانە وەکو فراکسیۆنەکان؟ ئێمە ئەمانەوێ هەڵوێستی لایەنەکان بۆ ڕای گشتی ڕوون بکەینەوە. لەم سەردانەماندا ڕای فەرمی بزوتنەوەی گۆڕان بە بوردەکەمان و بە ڕێکخراوەکان ڕادەگەین. دوێشەوە لە دوای تەواوکردنی سەردانی لایەنە سیاسیەکان، سەردانی لە حکوومەت دەتوانین بە شەقامی ڕابگەین و کاتە هەڵوێستی ترمان دەبێت.